بەناوی خوای بەخشندە و میهرەبان سڵاو قوتابیانی خۆشەویست لە زنجیرە ڤیدیۆیەکانماندا لەوانەی ئەوڕۆ دەچینە سەر کەرتی سێیەم لە بەشی یەکەمدا کە دەکاتە وانەی چارەم واتە بابرین دەکا وانەی چارەم لە ڤیدیۆیەکاندا قوتابیان لە کەرتی سێیەم وانەی چارەم نەخشەکان و ڕوونکردنەوەکانیان هەیە نەخشەکان و ڕوونکردنەوەکان. قوتابیان ئەو بابەتە کۆمەڵێ شت لە خۆ دەگرێتن. با بێین سەرەتا یەکەم شت ئەوەی کە باسی کردیا دۆزینەوەی بەهای نەخشەیە. دۆزینەوەی بەهای نەخشە. دۆزینەوەی دۆزینەوەی بەهای نەخشە. واتە دۆزینەوەی نرخی y یانی بۆ نمونە کە دەرێین f x یەکسانە y دۆزینەوەی بەهای نەخشە ئەو بەهایی کە لە بۆ پرسیارەکە بەکاردێن دەینە سەر نمونەکی بابزانین ئەو بابەتێکی ئاسان و خۆشاوێن دەرێ ئەگەر f x قوتابیان دەڵێ ئەگەر ئەگەر f x بکاتە x تواندوو کۆ حەفت ئەوە بەهای هەر یەک لەمانە بدۆزەرەوە. باشە قوتابیان دەرێ بەهای هەر یەک لەمانە بدۆزەرەوە. با بزانین داوای چی لێما کردیە. یەکەم بۆ نمونە دەرێ f ی دوو چەندە؟ دوو بۆ نمونە دەرێ f ی ڕەگی سێ چەندە؟ سێ بۆ نمونە دەرێ f ی b کۆ یەک چەندە؟ باشە ئەوە هەریەک لەوانە دێین ئێستا با بزانین کو چۆن دەیدۆزینەوە قوتابیە یان بۆ نمونە چارەم دەرێ f ی سێ a ئەی چەندە ئێستا دێین یەکێک ئەوانە دێین شیکاری دەکەین قوتابیە ئەوە بەهای نەخشە ها قوتابیان دەرێ ئەگەر f x بکاتە x تواندوو کۆ حەفت ئەوە بەهای هەریەک لەمانە بدۆزەرەوە بەهای کامیان دۆزێ داوای f ی دووی دەکا لە f ی ڕەگی سێ f ی b کۆ یەک بۆ نمونە یاخود f ی سێ کۆ a ئێستا دێین یەکەکەی دۆزینەوە یەکەم بەپێی ئەو نەخشەیە کە دایتە من قوتابیان دەڵێ f ی دوو f x x توان دوو کۆ حەفتە واتە f ی دوو قوتابیان لە ناو ئەو کەوانەیە چت هەبوو ئەوە لە شوێنی x ەکە دادەنێی f ی دوو واتە نەبینی ئەو دوو کەوانەی ئەو دووەم هەیە کەواتە ئەو دوای دادەنێ دوو توان دوو کۆ حەفت چەند دەکا f ی دوو قوتابیان دوو توان دوو دەکات چار کۆ حەفت دەکات یازدە ئەوە ئەنجامی یان بۆ نمونە هی سێیەم دووەم ببورە دەرێ f ی x دەکاتە x توان دوو کۆ حەفت کەواتە f ی ڕەگی سێ واتە لە جێی x ەکە قوتابیان چم هەیە لە جێی ئەو x ەی ڕەگی سێ جادادنم واتە ڕەگی سێ هەمووی توان دوو کۆ حەفت ئەنجامەکەی چەند دەکا؟ ڕەگی سێ توان و دوو لەگەڵ ڕەکەی دەڕوا دەمینێتەوە سێ کۆ حەفت کەواتە سێ کۆ حەفت دەکا چەند؟ دەکا دە. سێیەم بابین حەلکەی سێیەمیش دووبارە دەرێ ئەگەر f x بکاتە f x بکاتە x توان دوو کۆ حەفت دەڵێ چی؟ دەڵێ f ی b کۆ یەک. ها داوای چی کرد؟ ناو ئەو کەوانەیە. کەواتە قوتابیان لە ناو ئەو کەوانەیە ئەو دوو کەوانەیە چت هەبوو لە شوێن x ەکە دادەنین واتە دەکاتە b کۆ یەک چی توان دوو کۆچی کۆ حەفت ها لە جێی ئەو x ەی دادەنێ هەر شتێکت هەبوو ئەوە کەوانەی دووجایە بە یاسای دووجای تەوا دەیکەینەوە چۆن دەیکەینەوە قوتابیان ڕادەی یەکەم دووجا b توان دوو دوو جاران ڕادەی یەکەم جاران ڕادەی دووەم دوو جاران b دوو b دوو b جاران موجەب یەک دەکا موجەب دوو b ڕادەی دووەم دووجا موجەب یەک توانی دوو دەکا موجەب یەک کۆ حەفتەکە هی دەرێ وەک خۆی دەنووسینەوە کەواتە ئەنجامی b کۆ یەک دەکا چەند b توان دوو کۆ دوو b موجەب یەک لەگە موجەب حەفتی دەکا موجەب هەشت ئەوە بەهای ئەوەیە با بێین ئەو جارە بەهای سێیەم دۆزینەوە دەرێ ئەگەر f ی x بکاتە x توان دوو کۆ حەفت کەواتە دەرێ ئەنجامی f ی سێ a بدۆزەرەوە f ی سێ a کەواتە قوتابیان لەناو کەوانەکەی چم هەیە سێ a م هەیە کەواتە سێ a یەکە لە جێ x ی دادەنێم سێ a هەمووی توانی دوو کۆ حەفت کە دەکاتە سێ توان دوو دەکا نۆ a توان دوو کۆ حەفت ئەوە بەهای نەخشەیە کەواتە بە کورتەکەی قوتابیان هەر شتێکمان لە بەینی ئەو دوو کەوانەی هەم دەین لە جێ x ەکە دادەنێ. بۆ نمونە ئەگەر هەر ئەو پرسیارە دەرێ ئەگەر پرسیارەکەی وا لێ بکەم ئەگەر f of x بکاتە x توان دوو کۆ حەفت ئەوە ئەنجامی چی f x کۆ دەلتا x کەمی f x لەسەر چی؟ لەسەر دەلتا x بدۆزەرەوە. یعنی هەر ئەو نەخشەیە بەکاردەینم بەڵام داواکاریەکەی بەو شێوازەیە ئەوەی داوا کردێ f ی قوتابیان f ی x کۆ دەلتا x کەمی f x لەسەر چی لەسەر دەلتا x با بزانین ئەنجامەکەی کو دەیدۆزینە قوتابیان بەپێی ئەو نەخشەیە باش f x یەکسانە x توان دوو کۆ حەفت. دێم ئەگەر بێم ئەوەی بدۆزمەوە قوتابیان تەماشە کەن سەیر کەن وتمان چ لە ئەو کەوانەی هەبوو لە جێ ئەو x ی دادەنێ کەواتە یەکسانە f ی x کۆ دەلتا x کەمی f ی x لەسەر چی لەسەر دەلتا x یەکسانە ها قوتابیان دین چمان هەیە وتمان ئەوەی ناو ئەو کەوانەیە لە شوێنی x ی دادەنێن بابین دانێن بەپێی چی بەپێی ئەو نەخشەیە واتە دەکاتە کەوانە x کۆ دەلتا x هەمووی توان دوو هەمووی توانی دوو کۆ حەفت کۆ حەفت ئەوە قوتابیان ئەوەندەی کەوا نووسیتم ئەوەندە هی f ی x کۆ دەلتا x ەکەیە ئەو کەمە قوتابیان ئەو کەمە ئەو کەمەیانە باشە ئەویان f ی x کۆ دەلتا x لە ناو کەوانەی x کۆ دەلتا x م هەیە لە جێ ئەو x ەی دادنێم قوتابیان لە جێ x ەی دانێم دەکاتە x کۆ دەلتا x توانی دوو کۆ حەفت ئەو کەمە ئەو کەمەیە ئەو جارە f x f x واتە چی نەخشەکە کەواتە لەبەرەوەی سالی لێ پێشە قوتابیان ئاگادار بن ئەگەر سالب بکەتە پێش شتێک کەوانەی لە بۆ دانێچکەوە لە ڕادەکی زیاترە دوو ڕادەیە دەنووسم کەوانە چی نەخشەکە f x دەکاتە چی f x یەکسانە بە x توان دوو کۆ حەفت کەواتە لە جێ f x ی دەنووسم x توان دوو کۆ حەفت لەسەر چی هەمووی؟ لەسەر دەلتا x. ئەوجە دێین سادەی دەکەین بابزانین چۆن سادەی دەکەین قوتابیان کو سادەی دەکەین بابزانین ئەوە بە یاسای دووجای تەواو دەیکەینەوە یاسای دووجای تەواو کو دەیکەینەوە ڕادەی یەکەم دووجا x توانی دوو دوو جاران ڕادەی یەکەم جاران ڕادەی دووەم دوو جاران x دوو x دوو x جاران موجب دەلتا x دەکاتە موجب دوو x دەلتا x ڕادەی دووەم دووجا موجەب دەلتا x توانی دوو ئەوەشیان دەکات توان دوو کۆ حەفت کۆ حەفتەکە ئەدی ئەوەیان چ لێ دەکەین قوتابیان تەنها سالبەکەی جارای ناوکەوانی دەکەین کەواتە سالبی جاران ناوکەوانێکم زانم چەند دەکاتن دەکاتە سالب جاران x توان دوو سالب x توان دوو سالب جاران موجەب حەفت دەکات سالب حەفت لەسەر چی هەمووی لەسەر دەلتا x ە بابزانین ئەوانەی هەمان ڕادە و لە نیشانەدا دژن لەگە یەکتر دەڕۆن بابزانین کامیان موجەب x توان دوو لەگەر سالب x توان دووی دەڕوا موجەب حەفت لەگەر سالب حەفتەکەی دەڕوا ئەوانەی ماینەوە تەنها دەلتا x یان تێدایە کەواتە دێم چ دەکەم قوتابیان دەلتا x ە چی هاوبەش وەردەگرم دەلتا x ئەو ڕادەیە دەلتا x ی تێدایە ئەوەش دەلتا x ی تێدایە دەلتا x ە چی هاوبەش وەردەگرم دوو x دەلتا x ئەو دەلتا x ەم وەرگرتیە دوو x دەمینێتەوە کۆ دەلتا x توانی دووە قەلەکم لێستان یەک دەمینێتەوە دەلتا x لەسەر چی لەسەر دەلتا x لۆ وام لێ کرد هەتا بتوانم لەگە ژێرەی کورتی کەمەوە دەکاتە چی دوو x کۆ دەلتا x ئەوە پێی دەوتێت بەهای نەخشە ئەگەر بۆ نەخشێکی وام ئەمداتێ داوای ئەنجامی f x کۆ دەلتا x کەمی f x لەسەر دەلتا x دەتوانین بەو شێوازە ئەنجامەکەی دۆزینەوە. قوتابیان دەچینە سەر نمونەیەک کە هەر لەسەر ئەو بابەتە دین نمونەش کە وەردەگرین بۆ نمونە دەرێ ئەگەر f x بکاتە یەک لەسەر x دەچینە سەر نمونەیەک کە دەڵێ ئەگەر پرسیارەکە بۆ شازێ دەرێ ئەگەر f x بکاتە یەک لەسەر x ئەوە ئەنجامی ئەمانە دیاری بکە ئەنجامی ئەمانە دیاری بکە یەکەم دەرێ f ی دوو a بۆ نمونە دووەم f ی ڕەگی دوو بۆ نمونە یاخود دەرێ ئەنجامی f ی x کۆ دەلتا x کەمی f x وەکو داواکاری نمونەکەی پێشتر لەسەر دەلتا x بۆ نمونە دەرێ ئەوانە بدۆزەرەوە بۆ نمونە دەرێ ئەوانە هەر یەک بدۆزەرەوە دەرێ ئەگەر f x کاتێک لەسەر یعنی بەپێی پێناسەی ئەو نەخشەیە f x دەکا یەک لەسەر x ئەوە ئەنجامی ئەوانە بەهای ئەوانە بدۆزەرەوە با بین یەکێک بیدۆزینەوە هی یەکەم قوتابیان یەکەم f x یەک لەسەر x ە ئەوە نەخشەکەمانە ئەو جارە دەرێ f ی دوو ئەی کەواتە لە جێ x ی چەند دادەنێ دوو ئەی دادەنێ دووەم f ی ڕەگی دوو کەواتە لە جێ x ی چەندی دادەنێ ڕەگی دوو واتە یەک لەسەر چی ڕەگی دوو دادەنێ بابێ ئەوان سێمیان دۆزم ئەو جارە دەرێ f x بکاتە یەک لەسەر x دەرێ ئەنجامی f ی x کۆ دەلتا x کەمی f ی x لەسەر چی هەمووی لەسەر دەلتا x. باش ها قوتابیان ئەوە داواکاری سێمستەر دەین دەیدۆزینەوە بابین بابزانین چەند دەکا یەکسانە ها قوتابیان وتمان هەرچی لەناو ئەو کەوانەی هەبوو لە جێی ئەو x ی دادەنێن دەکا یەک لەسەر x کۆ دەلتا x ئەو کەمە قوتابیان ئەو کەمەیە دامناوە ئەدی f x f x واتە نەخشەکە یەک لەسەر x ەکە واتە یەک لەسەر چی یەک لەسەر x نەخشەکە ئەها f x f x یەکسانە یەک لەسەر x یەک لەسەر x ەکەم دانا هەمووی لەسەر چی هەمووی لەسەر دەلتا x بازانی چەند دەگە قوتابیان ئێستا ئەو دوو کەرتە چۆن دەیکەینە یەک کەرتەوە ژێرە هیچ ژێرە دەلتا x ە ئەو دوو کەرتە چۆن دەیکەنە یەک کەرت؟ ها قوتابیان جوان دیقەت کەن یەک کەرتەکەی ژێرەکان جاران کە x کۆ دەلتا x جارانی x x کۆ دەلتا x x کۆ دەلتا x ئەوە لەو ژێرەی ئەدی لە بۆ سەرەی چ دەکەی تەمان قوتابیان ئەوها دەست پێ بکە لە دەستە چەپ دەستی پێ بکە غەڵت نەکەی یەک جارانی ئەو x ەی دەکا x ئەگە کەم بوو کەمی دانێ کۆبی کۆی دانێ ئەو جارە دەستە ڕاست ئەو یەکە جارانی وەی یەک جارانی x x یەک جاران دەلتا x موجب دەلتا x بەڵام ئاگادار بە ناو کەوانەی دانێ باشە قوتابیان ناو کەوانەی دانێ لەبەر چی لەبەرەوەی پێشی سالبە ئەها دووبارەی دەکەمەوەیان قوتابیان بتەوێت ئەو دوو کەرتەی بکەیتە یەک کەرت ئەوها ژێرەکان جاران کە ئەو لە ژێری دەنووسی ئەدی سەرە تقریبا وەکو برین بابرین دولا و دوونێوەند ئەو یەکە لە لای دەستە چەپ ئەو یەکە جاران ئەو یەکسە سالب و سالب نووسە موجب بنووسە موجەی بنووسە ئەو جارە سەرەی وەی جاران ژێرەی وەی یەک جاران x کۆ دەلتا x x جار بەس ئاگدار بە لە بەچی ناوکەوانم دانە چکە سالب دای من سالبی کەتە پێش ناوکەوانەی دانێ لە خۆت ئاسانترە باشە قوتابیە ئەو دەلتا x ە ژێرەی چەندە ئەو دەلتا x ە ژێرەی یەکە بابێت ئەو کەرتەی دەنووسم بابزانم چەندەکە x ئەو سالبەی جارانی ناوکەوانەی کەم سالب جاران x سالب x سالب جاران موجب سالب دەلتا x لەسەر چی x کەوانە x کۆ دەلتا x باشە قوتابیان ئەو دابەشە دەبیتە جاران کاتی خۆی فێربووی وتی ئەگە دابەش بوو بە جاران کەرتی ژێرە چی دەبێ سەراوژێر دەبی دەلتا x لەسەر یەکە دەکا یەک لەسەر دەلتا x بابزانین کامە لەگە کامەی دەڕۆ قوتابیان x و سالب x دەڕۆن ئەو دەلتا x ەش لەگەڵ دەلتا x ی دەڕۆ باشە چکە لێکدانە ئەوەی مایتەوە چ دەمینێتەوە قوتابیان سالب جاران یەک سالب یەک لەسەر x کەوانە x کۆ دەلتا x ئەوە دەوێتە ئەنجامی ئەگەر f x بکاتە یەک لەسەر x کەواتە ئەنجامی f x کۆ دەلتا x کەمی f x لەسەر دەلتا x ئەو ئەنجامەکەیەتی ئەوە نمونە دەچینە سەر نمونەیەکی تر بابزانین ئەو نمونە ئەوشان چۆن حەلەکەین بۆ نمونە دەرێ f x دەکاتە دوو کەم x توان و دەرێ ئەگەر f ئەمە پرسیار نەخشە f ەکەمە داتێ دەرێ ئەوە ئەنجامی f ی x کۆ h کەم f x لەسەر چی؟ لەسەر h تای تقریبا هەمان فکرەیە قوتابیان هەمان بیرۆکەیە بەڵام ئاگادار بە بەس لێرە دەرێ دەلتا x لێرە لە جای دەلتا x ی دەرێن h بابین دایبنێ با بزانین کو دەیدۆزینەوە یەکسانە ناو کەوانە x کۆ h م هەیە لە جێ x ی دادەنێ دوو کەم x کۆ h x. کۆ h هەمووی تواندوو. ئەوە ئیشی ئەو f ەی خەڵاس بوو. یەعنی ئەوە هەمووی ئیشی ئەو f ەیە. ئیشی f ەکەی ها قوتابیان x کۆ h لە جێ x ەکەم دانا دوو کەم x کۆ h. باشە؟ ئاها. قوتابیان ئەو کەمە ئەو کەمەیانە. ئەو جارە f ی x f x ئۆتە یعنی نەخشەکە f x یەکسانە بە دوو کەم x توانی دوو کەوانە دوو کەم x توانی دوو لۆ ناو کەوانم دانا چکە پێشی سالبە ئاگادار قوتابیان لۆی غەڵەتی دانەکەی پێشی چێ سالبە لەسەر چی لەسەر h یاڵا با بێم سادەی بکەین چۆن سادەی دەکەین یەکسان دوو سالب ئەوە ڕادەی یەکەم دووجا کرانەوەی کەوانەیە ڕادەی یەکەم دووجا دوو جاران ڕادە یەکەم جاران ڕادەی دووەم دەکا موجب دوو x h کۆ ڕادەی دووەم دووجا h توان دوو ئەوە تەواو بوو ئەوەش تەنها سالبەکە سالب جاران دوو سالب دوو سالب جارانی x پێش x توان دەکات موجب x توانی دوو باشە قوتابیان لەسەر چی لەسەر h ئه ئێستا دێین ئەویان موجب دووە لەگەر سالب دووی دەڕوە ئەو لە کۆرمۆیان خەڵاس بوو ئەدی ئەوەی دیکەیان یەکسانە قوتابیان ئەوە پێشی سالبە ئەو سالبەی جارای ناکۆنە سالب جاران x توان دوو سالب x توان دوو سالب جاران موجب سالب دوو x h سالب جاران ئەو موجبەش دەکات سالب h توان دوو کۆ x توان دوو چونکە ئەو سالب دوو موجب دوو ڕۆیشتن لەسەر چی لەسەر h کەواتە چی لێ دێتن قوتابیان سالب x توان دوو لەگە موجب x توان دووی دەڕوا ئەو دوو ڕادە دەمینێتەوە ئەو دوو ڕادەش دەبینم هەردووچی h ی تێدایە کەواتە بچووکترین توان هاوبەشە h ە چی هاوبەش وەردەگرم سالب دوو x h ە h ەکەم وەرگرت تەنها سالب دوو x دەمینێتەوە ئەوەشیان سالب h تواندو تەنها سالب h دەمینێتەوە لەسەر چی لەسەر h کەواتە ئەو h ە لەگەرەوەی دەڕوا ئەوەی دەمینێتەوە قوتابیان سالب دوو x کەم h ئەوە دەکرێت ئەو وەڵامە بنووسێ دەبیتە ئەنجامی f ی ئەنجامی f x کۆ h کەمی f x لەسەر h دەکات سالب دوو x کەم h ئەوەش دەکاتە ئەنجامی بەهای نەخشە. ئێستا دێین پرسیارێکی تر وەردەگرین لە پرسیاری وزاری. ئەچینە سەر پرسیارێکی وزاری قوتابیان پرسیارێکی وزاری با با ئێستا پرسیارێک بابزانین داواکاریەکەی کۆ دەرێ ئەگەر f x ئەگەر f ی x بکاتە چی قوتابیان دوو x توان دوو کەم سێ x دوو x توان دوو کەمی سێ x باش ئەوە چ بدۆزەرەوە f ی یەک کەم f ی چی داواکری x کۆ یەک کامەیە بدۆزەرەوە زانی کامەیە ها قوتابیان یەکێک ئەو f انە پێناسە دەکەین یەکەم جار ئەوەیە واتا یەکسان سەرەتا لە جێی هەر x ێک چەندی دادەنێم یەکی دادەنێم باشە کەواتە دوو کەوانە یەک توان دوو کەم سێ جارانی یەک بەڵام ئاگادار بە قوتابیان ئەوە لە بۆ ئەو f ەیە ها ئەوەندە هەمووی f ی یەک کەواتە لە جێ x ەکی یەکم دانا یەک توان دوو دوو جاران یەک توان دوو کەم سێ جارانی یەک قوتابیان ئەو کەمە ئەو کەمەیانە ئەو جارە کەوانە باسی ئەو f ەی دەکەم ئەو جارە قوتابیان f ی x کۆیە کەواتە لە جێی هەر x ێک دادەنێم لە جێی هەر x ێک x کۆیەکی دادەنێم دوو کەوانە ها x کۆیەک توان دوو کەم سێ کەوانە x کۆیەک ئەها ئەوەش تەواو کەواتە ئەوەندە قوتابیان ئەوەندە هیچە f ی x کۆیەکە داوا f یەک لە جێ x یەکم دانا دوای x کۆیەک لە جێ x ەکەم x کۆیەکم دانا بەسە دێم یەکەکەی دۆزمەوە بابرێم سادەی دەکەم یەکسانە بابزانین دەکاتە چی قوتابیان دوو یەک توان دوو دەکاتە یەک جارانی دوو دەکات دوو کەم یەک جاران سێ دەکاتە سێ ئەوە تەواو کە ئەوەیان دوو کەوانە ڕادەی یەکەم دوو جا x توانی دوو دوو جاران ڕادە یەکەم جاران ڕادەی دووەم دوو جاران x دوو x جاران موجب یەک موجب دوو x موجب دوو یەک توانی دوو هەر دەکاتە یەک. ئەوەشیان تەنها دەتام سالب سێ جارانی ناو کەوانەیەکەم سالب سێ جاران x سالب سێ x سالب سێ جاران موجەب یەک دەکا سالب سێ ئەوەش خەڵاس بوو. دوو کەم سێ دەکا سالب یەک. ئەوەشیان ها قوتابیان ئەوە چ لێ بکەم کەم دوو جاران x توان یعنی ئەو دوی جارانی ناو کەوانەی دەکا دوو جاران x توان دوو دوو x توانی دوو دوو جاران موجەب دوو موجەب چار x دوو جاران موجەب یەک دەکاتە موجەب دوو کەم سێ x کەم سێ. ئێستا با بزانین چی لێ دەکەین قوتابیان. یەکسانە سالب یەک ئەو سالبە جارانی هەر هەموو ڕادەکان دەکەین سالب جاران دوو x توان دوو سالب دوو x توانی دوو سالب جاران موجەب دەکا سالب چار x سالب جاران موجەب سالب دوو سالب جاران ئەو سالبە موجەب سێ x سالب جارانی ئەو سالبە دەکاتە سال موجەب سێ. ئه ها قوتابیان ئەو سالبەم جارانیان هەمووی کرد جارانی وەی جارانی وەی جارانی وەی جارانی وەی جارانی هەموو ڕادەکانم کرد ئێستا دێم ڕادە لێکچەکان بازانم دەکاتە چەند قوتابیان یەکسانە سالب دوو x توان دوو ئەوەک خۆیەتی چکە هیچ x توان دوو نییە لێرکانەدا باشە ئاها ئەویان سالب چار x ە ئەوەشیان موجەب سێ x ە ڕادەی لێکچوونە سالب چار x لەگە موجەب سێ وەکو ئەوەیە برێم سالب چار کۆ سێ دەکاتە سالب x. ئەدی ژمارەکان ڕەقەمەکان قوتابیان ئەو ڕەقەمانە ئەو ژمارانە ببورن ژمارە سالب یەک لەگە سالب دووی دەکا سالب سێ باش سالب سێ کۆ سێ دەکا سفر واتە ئەوانەش هەمووی پێکەوە دەڕۆن ها سالب یەک لەگە سالب دوی دەکا سالب سێ کۆ سێ دەکا سفر دەڕواتن ئەوە ئەنجامەکەیەتی دەکرێ ئەو وەڵامەی تێداوی ڕاستە دەشکرێ ئەو وەڵامەشی تێداوی ڕاستە دوو x توان دوو کۆ x ئەوەش ڕاستە ئەوەشیان ڕاستە سالب x دوو x کۆ یەک ها جارێک دەتوانم بەس سالبی هاوبەش وەگرم جارێک دەتوانم x و سالبەکەش هاوبەش وەگرم جارێک دەتوانم بەس x ەکەی وەگرم یعنی ئێستا بۆن بەس x ەکەی بینمە دەرێ دەکاتە سالب دوو x کەم یەک باشە قوتابیان ها ئەو وەڵامە ڕاستە چونکە ئەوە سالب دوو x تواندوەش سالب x ە ها قوتابیان ئەوەیان سالب دوو x تواندوە بەس سالبی ئەو چونکە ئەوە سالبە و سالبە توان بەس سالبی هاوبەش وەگرم ئەتانی سالب و x ەکەش هاوبەش وەگری سالب x هاوبەش وەگر دەکاتە دوو x ئەوە سالبی لێ وەگرم دەبیتە موجەب دائیمەن لە کەوانەک ئەگە سالبت هاوبەش دەرهینە نیشانەکان دژ دەبیتەوە کەواتە ئەوە سالبە دەبیتە موجەبەش سالبە دەبیتە موجەبە چونکە سالب وەرگرتیە ئەگەر بۆ نمونە بمەوێ بەس x ەکە وەگرم بەس x ی بینمە دەرێ ئەوە دەبیتە سالب دوو x ئەوەشان دەبیتە سالب یەک ئەوە ئەو وەڵامە دەکرێت تێدابی ڕاستە ئەوەی تێدابی دەکرێت ڕاستە ئەوەش تێدابی دەکرێت بڵێین ڕاستە ئەو بەنسبەت نەخشەکە دێین نمونەچکە وەردەگرینەوە جارە بابێن نمونەچی نەخشەی ساین و کۆساین بی بۆ نمونە دەرێ f x قوتابیان دەرێ f x دەکاتە کۆساینی دوو x بۆ نمونە داوا دەکە دەرێ f ی سفر چەندە وەکو وەی ها ناو کەوانەی چم هەیە سفرم هەیە کەواتە لە شوێنی x ەکە سفری دادەنێ کۆساینی دوو جاران سفر دەکاتە کۆساینی کۆساینی دوو جاران سفر دەکات سفر ئه کۆساینی سفری بە حاسبەی ئەگەر بۆ نمونە لەبەر نەبوو توانی بە حاسبەی دەی ئەگەریش نا کۆساینی سفری دەکات چەند دەکاتە یەک یان بۆ نمونە دەرێ f ی pi لەسەر دوو دەکاتە چەند واتە کۆساینی دوو جارانی pi لەسەر دوو ها قوتابیان دوو جاران pi لەسەر دوو دوو لەگە دووی دەڕوا دوو لەگە دووی دەڕوا دەکاتە چی ئەوەی دەمینێتەوە کۆساینی pi کۆساینی pi ش دەکات چەند بە حاسبێ گەر کۆساینی ئەگە بە حاسبەی لێت دا قوتابیان کۆساینی 180 لێ دەدەی دەکاتە سالب یەک ئەگەنا ئەگەر لە بەریشت بی ئەوە باشتریشە کۆساینی pi دەکاتە چەند دەکاتە سالب یەک ئەوە بە نسبەت کۆساین یعنی ساین و کۆساین واتە قوتابیان ساین و کۆساین و یاخود ئەگە بۆ نمونە tan یشت هەبی لێرەکانە چت هەبوو لە جێ ئەو x ەی دادەنێ حەسەب ئەو نەخشەی سێگۆشەیە کە پێناسەی کردیە باشە قوتابیان نمونەچکەمان هەیە دەرێ ئەگەر f x بکاتە x توان سێ کەم x ئەوا ئەنجامی f ی x کەمی f ی یەک لەسەر x کەم یەک چەندە؟ باشە. لەوانەیە احتیمالی هەیە لە بەکەلەر لە بۆت بگۆڕی بیکاتە خشێرە بکاتە x کۆ یەک بۆ نمونە یان بکاتە x توان دوو کەم یەک یان بیکاتە بۆ نمونە x کەم یەک هەمووی توانی دوو یعنی دەکرێت گۆڕانەکی لەوەی دابکاتن یان منوسی f x کۆ f یەک لەسەر x کۆ یەک ینی بەس نیشانەکەم با بین ئەنجامی وە بدۆزینەوە بزانین چەند دەکا قوتابیان ئەگەر بین ئەنجامی وە بدۆزینەوە f x واتە نەخشەکە x توان سێ کەم x ئەو کەمە ئەو کەمەیانە f یەک واتە لە جێ x ی یەکی دادەنێ یەک توان سێ کەم یەک ها قوتابیان لەسەر چی لەسەر x کەم یەک لۆنە ناو کەوانم دانا چونکە پێشی سالبە قوتابیان ها لە جێ x ی یەکم دانا یەک توان سێ کەمی یەک کەواتە ئەو سالبە ئەو سالبەیە بابین ئەنجامەکەی بدۆزینەوە بابزانین دەکاتە چەند ئەوە دەکا x توان سێ کەم x یەک توان دوو دەکاتە یەک کەم یەک دەکات سفر کەواتە ئەو هەمووی دەڕوا لۆ چونکە سفر دەردەچیتر نامینێت لەسەر چی x کەم یەک ئە بابێم سادەی کەم ئەوە شیتەڵ دەبی x ەکی دەتانم هاوبەش وەربگرم ئەوە x توان سێ دەبیتە x توان دوو کەمی x ەکەم وەگیتە دەکاتە یەک ئەوەشیان x کەم یەکە لە جەیدانێ کەواتە x ئەوە جیاوازی نێوان دوو دوو جایە قوتابیان x توان دوو کەم یەکە کەواتە جیاوازی نێوان دوو دوو جایە مادام جیاوازی نێوان دوو دوو جایە دەتوانم بیکەمە دوو کەوانە خوارێ x کەم یەکە ئەوەشیان x توان دوو x ەک لێرە x ەک لێرە سالب موجب یەک یەک ئە بزانە کامە لەگەر کامەی دەڕۆ قوتابیان x کەم یەک x کەم یەک لەگە x کەم یەکی دەڕوا ئەوەی دەمینێتەوە چییە x کەوانە x کۆ یەک ئەو وەڵامەی تێدابی ڕاستە لە فەرزدا x ەکەی جاران ناو کەوانە کردابی x جاران x x توان دوو x جاران موجب یەک دەکا موجب x ئەوەشی تێدابی هەر ڕاستە ئەوەش یەکێکە لەو پرسیارەکان کەوا لە کتێبەکەتە دا هەیە قوتابیان. دەچینە سەر بابەتێکی تر ئێستا ئەچینە سەر نمونەیەکی تر ئەوجارە نەخشەکەمان چ بیتن پەلدار بیتن بابزانین پەلدار کۆماوەڵی لەگە دەکەین ئەچینە سەر نمونەیەکی پەلدار بابزانین پەلدار با نمونەکی پەلداریش بینینەوە بۆ نمونە fx دەکاتە چی دوو x کۆ یەک دوو x کۆ یەک کاتێک x بچووکتر بی لە سفڕی و هەروەها دوو x کۆ دوو کاتێک x گەورەترە یان یەکسان بی لە سفر باشە قوتابیان نمونەکە دەرێت دوو x کۆ یەک کاتێک x بچووکتری لە سفر و هەروەها دەکاتە دوو x کۆ دوو کاتێک x گەورەترە یان یەکسان بی بە سفڕی داوای چی لە من کردە بۆ نمونە بابێن ئەو ژماران بۆ نمونە ئەگەر داوای f ی سالب دووی کرد باشە قوتابیان سالب دوو لە بۆ ئەو مەرجەی ڕاستە یان لە بۆ ئەو مەرجەی واتە سالب دوو بچووکتر لە سفری یان گەورەتر لە سفری تەوان بچووکتر لە سفری مادام بچووکترە کەواتە لە بۆم هەیە سالب دووی لێرە دانێم دوو کەوانە سالب دوو کۆ یەک ئەوجە چەند دەکات سالب دوو جاران دوو دەکاتە سالب چار سالب چار کۆ یەک دەکاتە سالب سێ یان بۆ نمونە دەرێ f ی سالب یەک دووبارە قوتابیان سالب یەک گچکەترە لە سفر یان گەورەتر لە سفری تاوان گچکەترە مادام گچکەترە دووبارە لەوەی دادنێ دوو جاران سالب یەک کۆ یەک دوو جاران سالب یەک دەکات سالب دوو سالب دوو کۆ یەک دەکاتە سالب یەک یان بۆ نمونە دەرێ f ی سفر باشە سفر قوتابیان سفر لە بۆ ئەو مەرجە ڕاستیان لە بۆ ئەو مەرجە سفر بچووکتر لە سفری نەخێر قوتابیان سفر گەورەترە یان یەکسانە بە سفری؟ بەڵێ مادام یەکسانە لەگەڵەوەی کەواتە سفر لۆم هەیە لەوەی دابنێم دوو جارانی سفر کۆ دوو دوو جاران سفر دەکات سفر کۆ دوو دەکاتە دوو واتە ئەگە بێمەوە جارە ژمارەش کە وەردەگرم بۆ نمونە دەرێم f ی سێ قوتابیان سێ گچکەترە لە سفری یان گەورەترە تەوان گەورەتە یان یەکسانە مادەم گەورتر لە سفری کاتە لەوم هەیە سێی لەو نەخشەیە دابنێم چونکە لە بۆ ئەو مەرجە ڕاستە کەواتە دوو جارانی سێ کۆ دوو دوو جاران سێ دەکا شەش شەش کۆ دوو دەکا هەشت ئەو بەنزمە واتە قوتابیە لێرە سەیری ژمارەکان کە کامە ژمارە لە بۆ کامە مەرجی تەواو بوو دەین بە پێی مەرجەکە لە نەخشەکەی بەرامبەری دادەنێین ئەجارە داوای چی مەکە داوای ئەوەی کردی f ی t توان دوو کۆ یەک داوای چی لێمە کردیا دەڵێ f ی قوتابیان دەڵێ f ی t توان دوو کۆ یەک لە کامەی دادەنێ قوتابیان t توان دوو کۆ یەک تاوان دوو جایە کۆ ژمارەیە کەواتە لە کامەی دادەنێ لە گەورەکەی دادەنێن لۆ ئەوەتانە واتا دوو کەوانە t توان دوو کۆ یەک. کۆ دوو کۆ دوو. باشە قوتابیان T توان دوو کۆ یەک کەواتە دەکاتە با بزانین چی ئەو دوی جارانی ناو کەوانەی دەکەین دوو جاران T توان دوو دوو T توان دوو کۆ دوو جاران یەک دەکاتە دوو کۆ دوو کەواتە دوو T توان دوو دوو کۆ دوو دەکاتە چار ئەوەش ئەگەر بۆ نمونە نەزانتراوی داوا کردبوو باشە قوتابیان ئەو بەنسبەت نەخشەی پەلداریش هەر ئەوەندەمان هەیە ئەگەر بێم بە نمونەش کەشمەکەین لەوەی باشتر ئاشناییتان هەبی لەگەڵی بۆ نمونە دەرێ f ی x دەکاتە f x دەکاتە x تواندوو کاتێک x گەورەترە لە یەکی ئەو جارە دەرێ دەکاتە چی قوتابیان دەرێ دەکاتە سالب x کۆ یەک کاتێک x بچووکترە لە یەکی باش بابرێن بۆ نمونە داوای f ی سفری دەکا قوتابیان سفر سفر گەورەتر لە یەکی یان بچووکتر لە یەکی تەبعەن بچووکتر لە یەکی مادام بچووکترە کەواتە لەوەی دادەنێن لە شوێنی x ەکە سالب کەوانە سفر کۆ یەک دەکاتە دەکاتە یەک بۆ نمونە داوای f ی سالب سێ دەکات قوتابیان سالب سێ گەورەتر لە یەکی یان گچکەتر لە یەکی کەواتە گچکەترە لەوەی دادەنێت سالب کەوانە سالب سێ کۆ یەک ئا لە جێ x ی دادەنێم قوتابیان ئەو سالب سێیە لە جێ x ی دادەنێم کەواتە سالب جارا سالب موجب سێ کۆ یەک دەکاتە چار بۆ نمونە f ی یەک داوا دەکات قوتابیان f ی یەک یەک گەورەترە لە یەکی؟ نەخێر. یەک بچووکترە لە یەکی؟ نەخێر. کەواتە یەکسانەی تێدا نییە. لەبەرئەوە یەکی تەنها دەنووسین چییە؟ پێناسە نەکراوە. ناتوانین بیدۆزینەوە چونکە یەکسانەی لەگەڵدانی ناتوانین لە هیچ نەخشەیەک دانێ. واتە ئەوە بابرەی بازنەکی بەتاڵە قوتابیان لە یەکیدا. ئەه بۆ نمونە دەرێ f ی دوو با برێن چار یاڵا با ژمارەکە گەورە بیتن f ی چار قوتابیان چار گەورەتر لە یەکیان گچکەتر لە یەکی تەبعەن گەورەتر لە یەکی مادام گەورەتر لە یەکی لەوەی دادەنێین دەبیتە چار توان دوو ئەو ژمارە مادام لە بۆ ئەو مەرجە ڕاستە لەوەی دادەنێین چار توان دوو دەکات چەند دەکاتە 16 باشە قوتابیان بەڵام ئەگەر هاتوو بۆ نمونە داوای کرد وتی f ی x کەم دوو چەندە ها ئاگاداری قوتابیان ئەوە x کەم دووە ئەوە معنای وێ جێگۆڕکێ کە لە پۆلی 11 خوێندیتان جێگۆڕکێ f ی x کەم دوو دێ ئەوەیان ئەگەر x بوو لە شوێنی هەموو x ەکان دادەنێ واتە تەماشای قوتابیان بەنسبەت ئەو نەخشەیە f ی x کەم دوو دێم لە جێی ئەو x ەی دادەنێم x کەم دوو توان دوو لە جێوەی دابنێم x کەم دوو گەورەتر لە یەک لە جێ ئەو x ەی دانێم سالب کەوانە x کەم دوو کۆ یەک کاتێک x کەم دوو چ بیتن ئەو جارە بچووکتر بی لە یەک باشە قوتابیان ها تەماشای قوتابیان ئەوە جێگۆڕکێ ئاگادار بن ئەوە پیس پیتێک نیە مادام x ە ئەوە جێگۆڕکێ پێ دەورێت x کەم دوو کاتە جولەیەکی ئاسۆیی هەیە دوویەکە بەرەو چێنەرە بەرەو لای ڕاستە دەین لە شوێنی هەموو x ەکان دادەنێ لەو پەلدارەی لە هەر شوێنێک x هەبوو لێی دادەنێ واتە لەوەی لەوە لە جێ x ەی لە جێ x ەش لە جێ x ەکەی دایدەنێن لە شوێنی هەمویان دەنووسی چی x کەم دوو با بێن بیدۆزینەوە بزانین چەند دەکات x ڕادەی یەکەم دووجا دەکا x توان دوو دوو جاران ڕادە یەکەم جاران ڕادەی دووەم دەکا سالب چار x دوو جاران x دوو x جاران سالب دوو دەکا سالب چار x نیشانە دووەم سالب دوو توان دوو دەکاتە چار ئەوەشیان x گەورەتر لە یەک ئەو سالب دووی ببەینەوە بەر دەکا موجەب دوو ئەو جارە ئەوەیان سالب جاران x سالب x سالب جاران سالب دوو موجەب دوو کۆ یەکەکەش لە دەریا ئەوەشیان بە هەمان شێوە x بچووکتر لە یەک کۆ دوو کەواتە نەخشەکە دەکاتە چی قوتابیان f ی x کەم دوو ئەنجامەکەی دەکاتە چی ئەوەی داوای لەمەی کردیا x کەم دوو کەواتە دەکاتە x توان دوو کەم چار x کۆ چار ئەوەیان x کاتێک x گەورەتر بی لە یەک کۆ دوو دەکاتە سێ ئەوەشیان دەکات سالب x کۆ سێ دوو کۆ یەک دەکاتە سێ ئەوەش x بچووکتر بی لە یەک کۆ دوو دەکاتە سێ هابزانە نەخشەکە چی بەسەر دێ قوتابیان ئاگادار من چونکە ئەویان x ە لەبەرەوە لە نەخشەکەی دایدەنێ باشە قوتابیان ئەو بەنسبەت دۆزینەوەی بەهای نەخشە لە ڤیدیۆی داهاتوو ئیشاڵا گەر نمونەی باشتر هەبوو نمونەی باشتریشمان هەیە تەوان هەمویان دێن لە جیادا بەس ئەو نمونانە کە لە کتێبەکەی خۆتاندا باسیان کردیەوە باشە قوتابیان زۆر سوپاس تا ڤیدیۆی داهاتوو خواتان لەگەڵ.